إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لەپاش سوپاس و ستایشێکی بێهامتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی علیه وسلم، مەشهەدەکانی ڕۆژی قیامەت سەختی زۆریان تیایە. کاتێک کە باسی سەختیەکانی ڕۆژی قیامەتەکات، ئینسان نازانێت چۆن و لە کام پێڕ بێت تا ڕزگاری ببێ. گەرما و سەختی، پرسیار و وەڵامی قورس، زەحمەتێکی وەها و خەجاڵەتی لەبەردەم خوایە کە ئینسان ئەم هەموو گوناهەی بەرز کردوەتەوە، پێویستی بەوەیە لە پێڕ و جیلێک حیساب کرێ کە لەوێ لە ئارەزوو لەوێ لە ئازادان بێت و ڕزگاری ببێ. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ: سبعة یظلهم اللە فی ظله یوم لا ظل الا ظله. حەوت جۆر کەس هەن و تاقم هەن کە عولەما ئەفەرموون لە حەوت زیاترن، لەم حەدیسە تەنها حەوتی باس کردووە. ئەفەرمێ ئەمانە لەژێر سێبەری عەرشی خوایان لەو ڕۆژەی کە هیچ سێبەرێک نییە تەنها سێبەری عەرش نەبێ. یەکەمین دانە بریتی بوو لە ئیمامی عادل لە خزمەتیا وەساین. دووهەمین دانە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ: شاب نشأ فی عبادة الله یا فی طاعة الله، گەنجێکە کە نەشونما بکا و گەورە ببێ لەناو تاعەتی خوایە، لەناو عەبدایەتی و پەرستنە. گەنجێتی ئینسان زۆر جوانە کاتێک کە لە تاعەتا سەرفی ئەکا، لە خواناسیا سەرفی ئەکا. ئەگەر بتەوێ بزانی گەنجێتەکە چ قیمەتێکی هەیە، ئەبێ لەگەڵ پیرێکا مامەڵەکەیت و پرسیارکەی، لەگەڵ موسپیەکا پرسیارکەی بزانی ئەو چی لەدەست داوە و ئێستە چی بەدەسەوە ماوە. ئەو زەمەنەی کە ئینسان هەیەتی سێ بەشە، زەمەنێک کە ئێستە تۆی تیایە، زەمەنێک کە ڕابردووە و ناگەڕێتەوە، زەمەنێکی لەمەو دوات. بۆیە گەنج لەناو ئاینی پیرۆزی ئیسلاما گرنگیەکی زۆر گەورەی پێدراوە. ئەفەرمێ: من شاب شیبە فی الاسلام کانت له نورا یوم القیامە. ئەگەر یەک موو لە تۆ سپی بوو لەسەر دینداری و خواناسی، ئەبێتە نورێ لە ڕۆژی قیامەتا بۆ تۆ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر گرنگی بە شەباب و گەنج داوە. تەسەوەر کەن ئێمە هەر هەموومان ئەزانین کۆبوونەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە مەکە لە ماڵی کێ بوو؟ ئەرقەمی کوڕی ئەبی الئەرقەم. وایەتە پێش چاومان ئەبێ پیاوێکی زۆر مەعقولی گەورەی ناو قوڕەیش. ئەزان ئەرقەمی کوڕی ئەبی الئەرقەم عومری 12 ساڵە. هەرچی کۆبوونەوەی پێغەمبەرە صلی الله علیه وسلم لە ماڵی ئەو گەنجە 12 ساڵەیە. ئەمڕۆ ئێمە سیستەمێکی عەولەمەی عەلمانی جیهانی قوڕگی ئومەتی ئیسلامی گرتووە، سەهیۆنیەتی جیهانی زۆر ورد ئیشی کردووە. گەنجی ئێمە بێتە 18 ساڵ و 20 ساڵ هێشتا بەخۆی ئەڵێ مراهق. ئەم کەلیمەی مراهقە لە دینا نییە، کەلیمەی ڕوشد هەیە. مناڵی وا هەیە لە 7 ساڵا ڕوشد ئەکا، لە 8 و 9 ڕوشد پەیا ئەکا، ئەبێتە مەرد، ئەبێتە پیاو، هەست بە مەسئولیەت ئەکا. ئەمڕۆ وەهایان لێ کردوین بڕواکەن لە ناو زانکۆیا تەڵەبە ئەبینی هیچ هەستێکی مەسئولیەتی نییە، وەکو مناڵێکی زۆر بچووکی سەر مەلۆتکەیەک چۆنە ئاوا بەو شێوازە مامەڵە ئەکا. ئەبزانە ئەو گەنجانەی دەوری پێغەمبەر صلی الله علیه وسلم کێن، چۆنن، چین. هەموومان کە باسی ئیمامی عومەر ئەخوێنینەوە وا تەسەورەکەین پیاوێکی زۆر گەورەی بە عومر، کاتێک کە ئیمان ئەهێنێ عومری 27 ساڵ، هەندێک ڕێوایەت دەفەرموون 26 ساڵ. ئیمامی ئەبوبەکر پێیان وتووە شەیخی ئیمانداران، یعنی پیرەکەمان، عومری 38 ساڵ، پێی ئەوترێ شەیخی ئیمانداران. ئیمامی عوسمان هەر هەموومان کە باسی ئەکەین لە ناو مەکە 20 ساڵ بۆ عومری کاتێک کە ئیمانی هێنا. ئیمامی عەلی 8 ساڵ، هەموو لاتان مەعلومە.. ئەبا عوبەیدەی جەراح 27 ساڵە عومری ئیمان ئەهێنێ. زوبەیری کوڕی عەوام 18 ساڵە. تەلحە 11 ساڵە کە ئیمان ئەهێنێ. سەیری ئەم گەنجە جوانانە کەن. سەعدی کوڕی ئەبی وەقاس 17 ساڵە. عەبدوڵڵای کوڕی مەسعود 12 ساڵە. جەعفەری کوڕی ئەبی تالیب 18 ساڵە. خەبابی کوڕی ئەرەت 20 ساڵە. دینی ئیسلام دینی گەنجەکانە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گەنجەکانی وا پەروەردە ئەکرد. بە داخەوە ئەمڕۆ گەنجێکی قوڕبەسەریە شەش ساڵ ئیبتیدایی ئەخوێنێ ئیش یەک مانگ دوو مانگە هەمووی. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم هاوەڵانی هان ئەدا عەبدوڵڵای کوڕی مەسعودی بینی تێ عەبدوڵڵا تۆ گەنجێکی یا غولام انت غلام معلم کەسێکی کە بە ئاسانی فێرەبی بڕۆ فێری عیلم بی. ئەم گەنجە مناڵکارە ئەچێ فێری عیلم ئەبێ. کاتێک کە باسی شاب ئەکەین نشأ فی عبادة اللە تەنها مەبەست ئەوە نییە لەناو مزگەوتا تەزبیحێ بگرێ بەدەست و لەناو مزگەوتا بێ نا لە هەموو مەیدانەکانی عیبادەتە کە پرسیارەکەن لە عیبادەت ئەڵێن كل ما يحبه الله ويرضاه هەرچی خوا پێ خۆش بێ پێ ڕازی بێ عیبادەت کەسابەت ئەکەی لە تۆ جوانە ئەی گەنج سیاسەت ئەکەی لە تۆ جوانە، دنیا ئەبەی بەڕێوە لە تۆ جوانە، دینداری ئەکەی لە تۆ جوانە، تەوبە ئەکەی لە تۆ جوانە. بۆیە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم نابێ گەنجەکانی ئاوا بە هەوانتە بڕۆن. نابێ باوکەکان ببنە مایەی ئەوەی کە مناڵەکان دەم بکەنەوە بخۆن. هیچ حەڕەکە و جوڵەیەکیان بۆ ژیان نەبێ. فکری مناڵی ئەمڕۆ هەمووی داخرا. لە کاتێکا ئەم دینە پیرۆزە گەنجانێکی ئەوێ کە هەڵیسێننەوە و دروستی کەنەوە شاب نشأ فی عبادة اللە گەنجانێک کە همەت کەن بۆ خزمەت بۆ دینداری گەورە بن لە ناو دینە ئێمە مناڵەکان لە ناو دینا گەورە ئەبن بەڵام بێ ئاگا هیچ بەسمەیەکیان لەسەر ژیان نییە مۆرێکیان بە ژیانەوە نییە ژیانەکان بەجێ هێن زۆر کات گەنج ئەخەڵەتێ بەوەی کە ئەگەر هاتم و گەورە بووم و وردە وردە ئینجا ئەم شتانە ئەکەم. پرسیار لە پیاوچاکێک کەن ئەڵێن گەنج زۆرتر ئەمرێ یا پیر؟ ئەفەرموێ گەنج. ئەڵێن چۆن ئەزانی؟ ئەڵێ سەیری ناو کۆمەڵگا کەن کێ تیایە زۆرینەیە؟ ئەڵێ گەنج. ئەڵێ کەوابوو کەمێکیان پیر ئەبن لە ڕێیا هەموویان ئەمرن. بۆیە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئوممەتی گەنجانە. خۆشەویستی دڵ زۆر ڕێنمایی گەنجی کردووە کە لەناو دینا گەورە ببێ، ئەهلی مزگەوت بە، ئەهلی قورئان بە، ئەهلی دەرس و دەور بە، ئەهلی کەسابەت بە، ئەهلی پاڵەوانیەتی بە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم گەنجێکی بینی لە غەزای ئەحزابە شمشێرەکەی دانابوو، فەرمووی ئەی گەنج شمشێرەکەت دانەنێی، تۆ لەناو جەنگای. نابێ ئیهمالی کەی، ئەبێ توند و تۆڵ بی، هەموو بوارەکانی ژیان بە گەنجە کرێ. ئێمە ئەمڕۆ کافر هاتووە تەختیتێکی زۆر.